بجلێت هەر کەوتووە لە ماڵەوە ناتوانێت جوڵی نەماوە قاچ دەستی پەچ کەوتووە ناتوانێت بجوڵێتەوە خێزانەکەم لە ماڵەوە خەوتە بوو منیش ڕاکشا بووم لەناکاو کە زلمەکان هاتینە دەرەوە شەڕاژا بوو تاوا شەڕەژا بوو خێزانەکەم هاتین لێرە وتم وەرنە دەرەوە خانەکەش بۆ ڕخی با هەر خانەکە خما سەلامەت بین هاتنی دەرەوە لێرە دانیشتین ئەلێرە دانیشت بووین هەمووی نووی سعات پێ سێکەم خێزانەکەم بەرەو بۆ خوارەکەوتەوە ئەو بەرهینەوە وەڵام کوڕەکەم کردێ باوشی و سارەمان هێنا بە پەنە خلیان ناو سارە بردیان بۆ خەستەخانە هەتا چواری باری هەردەوێت لە خەستخانە لەژێر عیلاجا بووە ئێستا تەندروستی چۆنە سیحەتی باشە وەڵاهی باش بڵێ ئەو باشەنێ بەس ناتوانێت بجلێت هەر کەوتووە لە ماڵەوە ناتوانێت جوڵی نەماوە قاچ دەستی پەچ کەوتووە ناتوانێت بجوڵێتەوە هەلە ماڵە کەوتووە ئێستا زۆر باشە کاریگەری دەنگی کەوتنە خواروی درۆنەکە ئەوەندە بەهێز بوو کە ئێوە لە خەو هەستێنەوە بۆ شێوەیە ڕابکەنە دەرەوە ئەوەنە بەقەوە دەنگەکەی تەنانەت لە کەنەکەەوە ڕاپەڕین گویان لێ بوو لە گوێنی ئەمە خەڵکەکە لێوە برادەرەوە خزم و ناسیاو لێوێ تەلەفۆنیان بۆم کردووەتیان لە تاسۆجە درونەکە خوادای ئێوە چین بوتم ئێمە سەلامەتی لەخوا بەزیاوی لە ڕاپەڕی گویان لە دەنگەکەی بووە